بکەین یەکەم چارەسەر ئەوەیە کاتێک تووشی خەمۆکیەکە بین تووشی ناڕەحەتیەکە بین دڵمان تەنگە بێت خەم و خەفەتێک دامانەگرێت یەکەم خاڵ ئەوەیە گەڕانەوە بۆ لای خوای پەروەردگار و داواکردن لە خوای پەروەردگار بۆ ئەوەی ئەو خەمە لە دڵتان نەمێنێت چونکە ئەو خەمە ئەو خەفەتەی کەوا چووەتە ناو دڵتەوە لە شەیتانایە انما النجوى من الشیطان لیحزن الذین آمنوا لیحزن الذین آمنوا واتە بۆ ئەوەی دڵی ئیمانداران و باوەڕداران دڵیان سەغڵەت بێ سست بن لە ئاستی عیبادەت و زکری خوای تەعالا چونکە ئەو دڵە ئەگەر ئاوەدانی نەکەی بە یادی خوای تەعالا دائیمە خەمی تیا بێت دائیمە دڵت لەلای ئەوە بێت کەوا بابەتێک تێ ئەوێ ئەتەوێت لە کۆڵت بێتەوە ئەو خەمە دات بگرێ ئەوجا ناتوانی وەکو پێویست عیبادەت کەیت بۆیە کاتێک تووشی خەمێکە بین ئەبێ بگەڕێینەوە بەلای خوای پەروەردگار وە کاتێک خەمێکت تووشە بێ وا نەزانی تۆ یەکەم کەسی تووشی ئەم خەمە بوویتە بەڵکو خەڵکانێ پێش تۆ بەڵکو بگرە پێغەمبەران سەڵات و سەلامی خوایان لەسەر بێت تووشی خەم بوونە خەفەت دایانی گردووە بەڵام با بزانین چۆن عیلاجیان کردووە لە قورئانە خوای تەعالا بۆمان باسی پێغەمبەر یعقوبەکە سەڵات و سەلامی خوای لەسەر بێت کاتێک یوسفی لێ دوور کرایەوە یوسفی لە دەست چوو یعقوب پێغەمبەر عليه الصلاة والسلام وتولى عنهم وقال يا أسفا على يوسف وابيضت عيناه من الحزن وهو كظيم ئەمەندە یوسف لە دڵی شرین بوو ئەمەندە خۆشی ئەویست کاتێک یوسفی لە دەست چوو وابيضت عيناه من الحزن وهو كظيم چاوەکانی پڕ بوو لە گریان چاوەکانی یعقوب پێغەمبەر پڕ بوو لە فرمێسک دڵی زۆر خەمبار بوو وابيضت عيناه من الحزن وهو كظيم بۆیە یعقوب عليه الصلاة والسلام ئەمەندە گریا ئەمەندە گریا هەتاکو چاوەکانشی لە دەست دا بەڵام با بزانین یعقوب داوای لە کێ کرد ئایا داوای لە پێغەمبەرانی پێش خۆی کرد کە وەفاتیان کردبوو یان گەڕایە بۆ لای خوای تەعالا قال تعالى إنما أشكو بثي وحزني إلى الله فەرمووی من شکایەتی خۆم و حاڵی خۆم نزا و پاڕانەوەی خۆم بەرز دەکەمەوە بۆ لای خوای تەعالا خوای تەعالا تۆ من ئەبینیت کە چاوەکانم پڕە لە فرمێسک کە دڵم زۆر تەنگە بە لە دەستدانی یوسفی کوڕم و بنیامین دوابەدوای ئەوش ئەوش لە دەستم چوو خوای پەروەردگار ئەمەم لەم تەنگانەیە لەم سەغڵەتیە ڕزگارم کە ئەوە بوو خوای تەعالا ڕزگاری کرد دوایی یوسف هاتەوە بۆ لای باوکی و یعقوب عەلەیهی سەلات وەسەلام خوای پەروەردگار شادی کردەوە بە یوسفی کوڕی کەواتە فەرمووی ئینەما ئەشکو بەثی وحزنی إلى الله کاتێک دڵتەنگیەک ناڕەحەتیەک بە ڕووتا دێت یەکسەر شکایەتەکەی خۆت بەرزکەوە بۆ لای خوای تەعالا داواکە لە خوای تەعالا بۆ ئەوەی ئەو خەم و خەفەتەی لە دڵتایان نەمێنێت وەکو چۆن یعقوب پێغەمبەر سەڵات و سەلامی خوای لەسەر بێت بەو شێوەیە داوای کرد لە خوای پەروەردگار و هەروەها یونس عليه الصلاة والسلام خوای تعالی لە قورئان بۆمان باسەکا ئەفەرمێ وذنون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين يونس عليه الصلاة والسلام کاتێ قەومەکەی جێهێشت فظن أن لن نقدر عليه فالتقمه الحوت وهو مليم نەهەنگێک خوای تەعالا ناردی حوتێک پێغەمبەر یوسفی قوت دا سەڵات و سەلامی خوای لەسەر بێ فنادا في الظلمات لەناو چەند تاریکاییەک لەناو زگی حوتەکەیە لە خواری خواری دەریاکەیە لە شەوێکی تاریک بانگی کرد لە خوای تەعالا قال سبحانک لا الە الا انت هیچ کەسێک شیاوی پەرستن نیە ئیلا تۆ نەبێت خوای پەروەردگار ئینی كنت من الظالمین پاکی و بێگەردی بۆ تۆ من زاڵم بووم من ستەمم کرد لە خۆم. من تاوانبار بووم قەومەکەم بەجێهێشت لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين فظن أن لن نقدر عليه کاتێک ئەم دوعایی کرد خوای تەعالا ئەفەرمێ هەندێ لە مفەسرین ئەفەرموون دوای سێ ڕۆژ یاخود دوای چەند سەعاتێ خوای تەعالا وەڵامی دایەوە فەرمووی فاستجبنا له ونجيناه من الغم ئێمە وەڵامی پێغەمبەر یونسمان دایەوە و لەو خەم و پەژارە و ناڕەحەتی ڕزگارمان کرد بۆ ئەوەی سنگی فراوان بێت و دڵخۆشی کەین لەو تەنگانەی ڕزگاری بێت مادام داوای کرد لە ئێمە و داواکردنەکەشی بە تەوحیدی خوای پەروەردگار بوو و اعترافی کرد بەوەی کەوا دانی نا بەو زوڵمەی کەوا لەسەرێتی و و قەومەکەی بەجێهێشت خوای تەعالا فەرمووی فاستجبنا له ئێمە وەڵامیمان دایەوە ونجیناه من الغم کاتێ پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام باسی ئەم دوعایەی کرد دوعاکەی یونس پێغەمبەر یەکێک لە سەحابەکان هەستا فەرمووی ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەم دوعایە تایبەتە بەس بە یونس پێغەمبەر پێغەمبەری خوا علیه الصلاة والسلام فەرمووی نەخێر بۆ هەموو ئومەتەکەمە بۆ هەموو کەسێکە ئەی نەتخوێناوەتەوە خوای تەعالا فەرمێ فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين ئەگەر بێت و ئیمانداران مسلمانان لە کاتی دڵسەغڵەتی و ناڕەحەتی و تنگانەیە کاتێ بەڕوویان دێت ئەگەر بێت و ئەم دوعاە بکەن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين وكذلك ننجي المؤمنين ئەوها ڕزگاریان ئەکەین بۆیە براکانم خەڵکانێک ماڵەکەی خۆیان لێ بووە بە نەهەنگ خەڵکانێکن لە بەندینخانەن سجنن دڵیان سەغڵەتە ناڕەحەتن با ئەم دوعایە زۆر بکەن بڵێ لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين هەروەها خوای تەعالا لە قورئانا باسی پێغەمبەر زەکەریامان بۆ کا سەڵات و سەلامی خوای لەسەر بێ لە دوای تەمەنی 80 ساڵ دوعایەکی کرد وزكريا إذ نادى ربه فقال ربي لا تذرني فردا وأنت خير الوارثين بانجي كل خوي تعالى قال ربي إذ نادى ربه لم ينادي السحر والشعوذ والدجاجلة بانگی لە ساحر و فاڵچی و جادووکەرەکان نەکرد بانگی لە قەبری کەس نەکرد هاواری بۆ پیاوچاک نەکرد إذ نادى ربه داوای لە خوای پەروەردگار کرد بۆ هەستی کرد کەوا مناڵی نییە تەمەنی 80 ساڵە ناڕەحەتە دڵی تەنگ بووە بەهۆی ئەوەی کەوا منداڵی نابێت هەیە و کەسانی کەوا منداڵتان نابێت چەند ساڵە مناڵت نابێت دە ساڵ پانزە ساڵە بیست ساڵە زەکەریا پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام لە دوای تەمەنی هەشت ساڵی بێ ئومێد نەبوو لە ڕەحمەتی خوای تەعالا لە دوای تەمەنی هەشتا ساڵی بێ ئومێد نەبوو لە ڕەحمەتی خوای تەعالا کەوا بە ئیجماعی هەموو دکتۆرەکان و ئەطیبای هەموو عالەم ئینسان کە چووە تەمەنی هەشتا ساڵی تر تەواو مناڵی نابێت بەڵام خوای تەعالا قادر على كل شيء ئەم دوعای کرد قال ربي لا تذرني فردا وأنت خير الوارثين خوای پەروەردگار جێ مەهێڵە بە تەنیا منداڵێکی صالحم پێ ببەخشیت بۆ ئەوەی شاد بم بەو منداڵە ئەی خوای پەروەردگار بۆ ئەوەی خەمەکانم نەمێنێت دڵتەنگیەکەم نەمێنێت پێکەنین بێتە ناو ماڵەکەم گریانی مناڵ لە ناو ماڵەکەم بێ بۆ ئەوەی دڵم پێ خۆش بێت خوای تەعالا ئەفەرمێ فاستجبنا له خوای تەعالا فەرمێ وڵامیمان دایەوە ووهبنا له يحيى وأصلحنا له زوجه ئەوجا خوای تەعالا فەرمی منداڵێکمان پێی بەخشی ناویمان نا یەحیا وأصلحنا له زوجه و خێزانەکەشیمان لە نەزۆکی ڕزگار کرد دوا بە دوای ئەوە منداڵی بوو ئەوە کێ ئەوە خوای تەعالایە ئەو کەسانی کەوا منداڵتان نابێت بێ ئومێد مەبن ئایا ئەم دوعایەت کردووە بڵێ ڕەبی لا تذرنی فردا وأنت خير الوارثین تۆی کەوا منداڵە بەخشی تۆ ڕەزاقی داوا بەس لە تۆ ئەکەم لە کەسی تر نا بۆ لای کەس مەڕۆ جادوو مەکە بۆ لای فاڵگەرەوەکان مەڕۆ بۆ لای ساحر و دەجالەکان مەڕۆ داواکە لە خوای تعالی استغفار زۆر بکە فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. کەواتە داواکردن لە خوای تەعالا، گەڕانەوە بەلای خوای تەعالا هۆکارێکە و چارەسەرە بۆ ئەوەی لە دڵتەنگی و لە سەغڵەتی ڕزگارمان بێت.